ئەزیزان سڵاوتان لەوێ و ئەم کاتتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتانە خوازین خۆشحاڵین ئەم ئێوارەش لە پرۆگرامی باپابەند بین دەبین و میوانی ماڵەکانتان ئەزیزان بۆ ئەم ئێوارە میوانێکمان لەگەڵایە کە بەڕێزیان بەڕێز عەبدوڵڵا سەنگاویە بەڕێزیان سەرۆکی لیژنەی بەهاکسپارنی قوربانیانی کۆرۆنان لە هەمان کاتیشدا جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیە کە ئەم ئێوارە باس لە شێوازی ناشتنی قوربانیانی کۆرۆنا دەکەین و لەگەڵ ئەوەشدا تیمەکەیان بابزانین بە چی شێوازێک ئەم قوربانیانە بەخاک دەسپێرن کاک عەبدوڵڵا زۆر بەخێر بێت سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ بەڕێزتان خۆشحاڵین ئەمڕۆ کە لە بەڕێزت لەگەڵ مانای لەگەڵ ئەو ماندووبوونە زۆرت لەگەڵ ئەوەی کە ڕۆژانە ئەرکێکی زۆرت لەسەرە و هەر خۆشمان ئاگاداری بارودۆخەکە بووین کە بەبەردەوامی پەیوەندیت پێوە کراوە ئەم ئێوارە ماندوونە ناسانە هاتیتە پرۆگرامەوە لەگەڵ ئێمەیەت و تاکو جوابی ئەو پرسیارانە بێتەوە کە ئێمە لە بەڕێزی یەکەین لە خزمەتتانانی سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ ماندووبوونی بەڕێزتان بەڕێزتان بەشێکن لەو کەسانی کە جێگە و دەستیان دیار و ماندووبوونتان دیارە و یەکێکن لە هۆکارەکانی ئینشاءڵا کۆنترۆڵ کردنی کۆرۆنا لە شارەکەمانە چونکە ئەوە نیمەش مەتابە ئاماکردوێ بە بەردەوامی کەناڵەکەتان دەور و کاریگەری خۆی هەبووە چونکە بواری ئیعلام لەلای بەڕێوەبەری تەندروستی سلێمانی یەکێک بلو بوارانی کە ئێمە زۆر زۆر گرنگیمان پێداوە چونکە زانیمانە هۆشیارکردنی هاوڵاتیانمان لەم ڕێگایی و یەکێکن لە ڕێگاسەرەکیەکان بۆ ئەوەی هاوڵاتیانمان زیاتر هۆشیار بێت و بتوانین بە هەموو لایەکمان کۆنترۆڵی ئەو بارودۆخە بکەین کە ئێستا ڕووی لە شارەکەمان کرد هیوای لەش ساخی و تەندروستیتان بۆ خوازیتان جا پێمان خۆشە بابزانین ئەم تیمە ئێوە کەی دروست بووە تەنها بە ناوی خوای گەورە دووبارە سوپاس بۆ بەڕێزتان سوپاس بۆ ئەم دەرفەتە کە ئێمە بتوانین ماندووبوونی ئەو ئەفسەرانە و ئەو کارمەندانە و ئەو ئەندامە ڕەبەرەزانی کە خۆبەخشانە لەم لیژنە ئێمەدا کار دەکەن کە زۆر ماندوونە ناسانە پێش هەموو شتێک من لێرەوە دەستی ماندووبوونیان دەگوشم سپاسی یەک بە یەکیان دەکەم چونکە بەڕاستی ئەوانە بوونەتە سەبەبی ئەوەی کە نمونەیەکی جوان پێشانی شارە خۆشەویستەکەمان بدەن ئەوانە یەکێکن لەو کەسانی کە وەکو قەڵغان بەرەو ڕووبوونی حاڵەتی ڤایرۆسەکە بوونەتەوە ئەوانەی کە بە بەردەوامی ژیانی خۆیان خستووەتە مەترسیەوە ژیانی خۆیان لە خەتەرایە بەڵام بۆ ئەوەی هاوڵاتیانمان بتوانن بە ئاسودی بژین بۆ ئەوەی ئاسودەیەکی زیاتر بگەڕێتەوە بۆ کەس و کارۆکەسانی کە ئازیزانیان لەدەستداوە ئێمە وەکو بەڕێوەبەری تەندروستی سلێمانی هەر لە یەکەم حاڵەت کە لە شاری سلێمانیدا ئیعلان کرا وەکو بەڕێوەبەری بەرنامە و پلانمان بۆ هەموو قۆناغەکان دانا بوو ئیحتیاتمان کردووە لە هەموو ڕووداوەکاندا خوانەخواتە کە ڕوو لە شارەکەمان بکا چی ڕوودا بتوانین بەرنامە و پلانی خۆمانی بۆ دابنین و ئەو توانە و دەسەڵاتی کە خۆمان هەمانە جێبەجێ بکەین بۆ ئی بتوانین ئەو مەترسی کە ڕوو لە شارەکەیەکا بە هەموو توانەمان کەمتری کەینەوە یەکێک لە بەرنامانی کە دامانا پلانمان دانا بوو ئێمە ئاواتە خواز نەبووین لە شارەکەمانە هیچ کەسێک ببوونی حاڵەتی ڤایرۆسی کۆرۆنا کۆچ بکا بەڵام دڵنیا بلوی کە حاڵەتی ڤایرۆسی کۆرۆنا سەرتاسەر سەرجەم سنوورەکانی بەزاندووە و زیاتر لە 200 وڵاتی عالم هەڵگری بوونی ڤایرۆسەکە بوو بۆ ڕۆژان ئەم هەموو خەڵکە لە وڵاتانەوە کە هەڵگری ڤایرۆسەکە دەبوو بۆ هەم کۆچشی دەکرد دڵنیای بووین بە تایبەتی ئەو کاتی کە ڤایرۆسەکە لە حدودی لە یەکێک لە وڵاتە دراوسیەکانی هەرێمەوە ئیعلانی کردو کە هەندی حاڵەتی زۆر زۆر مەترسیدار ڕووی لە وڵاتەکە کردو ئێمەش ئامادەکاریمان کردبوو یەکێک لە ئامادەکاریانە بریتی بوو لیژنەیەکمان ئامادە کرد وەکو وتم ئاوەتە خوا دەبین هیچ کەسێک کۆچ بکا بەڵام دڵنیا بین کە بوونی حاڵەتەکە بەڵام بەپێویستمان بە بوونی هەم ئامادەکاریەکەیە ئێمە لیژنەیەکمان پێکهێناو ئەو لیژنەیەک پێک دێ لە بەڕێوەبەری تەندروستی سلێمانی کە ئەندامەتیای و سەرۆکی لیژنەکەیشە و بەڕێوەبەری ئاسایشی سلێمانی کە کاک مقەدەم سروودا و بەڕێوەبەرایەتی بەرگری شارەسانی کۆمەڵە نەقیبێکن کە پێم خۆشە ناویان بێنم چونکە بەڕاستی زۆر زۆر ماندوو هیلاکن کاک نەقیب ڕێکان و کاک نەقیب هێمن و کاک نەقیب گۆران و لەسەرووی هەمیشان و برای بەڕێزم کاکێ ئەمی دیار کە بەڕێوەبەری بەرگری شارستانیە و بەڕێزمان مووسا محەممەد کە ئەندامی لیژنەی سەرۆکی لیژنەی فتوای شاری سلێمانی و ئەندامی یەکێتی زانایانە و نوێنەری ئەوقافشە لەگەڵمانە و کاک خەبات و کاکازانش بە نوێنەرایەتی سەرۆکایەتی شارەوانی لەم لیژنەدا بەشدار ئێمە ئەو لیژنەیە هەر لە یەکەم ڕۆژەوە لە سەرەتای لە کۆتایی مانگی دوودا لە سەرەتای مانگی سێدا کە یەکەم حاڵەت دروست بوو پێش یەکەم حاڵەت کە
ماموسایی که برای زیشار خوشیست که من کوچی کرده بوم ایم ال بستو حاوی دوی دو هزار و بیست لیج نکه من پیکی ناو آماده همو کارکانی بو کاروژانه کارکانی خوی جواب جاب کرد. آشنی که تعبت با نشتنی قربانیانی کرونا اکبت کیو؟ ایم که داریم حالت که هیو یکم حالتش کروی داپیش او لگر سرکاتی شهروانی برای برزم که مقدم سرود آسایش چون یک من دیاری کرد. آشونی که ام دیاری من کرد و براسی یکی که لگورستان نیوکانی شهر سلیمانی که سرکاتی شهروانی خوی سپرشتی دکد وقتی خوی لدو هزار و سیانزه و حتی درستی که دو بالام حتی که ایساکی هیچ کسی که تیاره نجراوا مداخو ام آواتا خواهد نبی که او گورستان با قربانیانی ویروسی کورونا آواتا هم بکرد و حد ما دکد ایکی که بلا گورستان نمونه کن وکو گورستان کنی تر که لشهر سلیمانی وکو گورستانی سیوان اوانه هی مداخو یکم حالت که ام لیو ناشمن حلگری بونی ویروسی که بو گورستانی که بنای گورستانی نوی شهر سلیمانیه که زیاد لصد و هشتا دونما ماوی که دو هزار و یانزه و ام گورستانه درود کرا و بشوی که زو زور مدیرن چوه دو ریسیاج کرا و هیچ کتنگ نتوانه بچه بلایا ایمش او شوانه بباشتین شون زانی مانه هم دوره لخلقه که و هم دوره لشاری لنا و مرکزی شهر سلیمانیه او کسانی که شونی نشتا جبونی خلقی چونکا لسرتا باز لوا کرا که شونه که رنگا نزیگ بد لشونی نشتا جبونی هاولاتیانو ترسی کانه لدروز ببو اما دنگو بو یا خود والله بداخو من دمی هاولاتیان شهر خوشویسته که من به تایبتی و کسانی شکلو نوچو نزیکن دلیام الحمدلله همین یعن ماموستان یعن مهندسین یعن زوربی زور یعن شهری ماموستانی لیه شهری اصوی گشی لیه که دندوز کرانه و شهری که ترش لیه شهری ابوریناتان یعنی خلق روشن بیره که شهری سلیمانی ده چهت بونی او منطقه ابی اوانج لهم کسی زیادت درسوزی بونی شهره که من بن اگر ایم او شونه دیاری نکن خونه کری ام عزیزان من بزنی لشون لشاخی بیان نیجین و ایما او ریزی که دا مانا و بمر دوکان چی فرقی که نیل اگل بونی زین دوکان دا ایما دا مانا به جوان ترین شیوه که شایسته مروفایتی به دو خزمتی مروفایتی بکد ایما یوسمان با شیوه خزمتی هم کن بله به دل نیایو لروی زنستی و ماویی که زو زو دوره و هیچ لروی زنستی و لروی پروتوکولی نو دولتی و رخرای دبلو ایچ اوی شوه که به بردوامی روژانه رینمایی تایبه درکه با او کسانه هیچ زریری کنی باشه کاک عبدالله باسی با باسی که شوازی ناشتنی قربانیانی کرونا کن لگورستانه کنده شوازی حل کندنی گورا کنیم بچی شوازی کو و چون انیشتن ای محله یکم دقیقه و کبریار من دوم مسایی که آنی من لگل آبی بوی لگل من آبی بوی سپرستی سه جمع رکار کم کرد به تایبتی او رکارانی که لری بنمای شرعی و شایسته مروفایتی به اما قبر کن به شیوه که قبری آسایی حالا کنین هیچ جوازی یکی نیل قلبونی او قبرانی که با مروف یکی آسایی به هر حالتی که شیوه کنی تیگان لده ده و کش بکرده نیجری قبر که آسایی تنها جوازی یکی بری تلوی که قبر که سیمت قولا یه نوکو آسایی حالی دکنین بوکو آسایی گارچی بو دروز دکنین وکو آسایی کشیده دیم بسریا وکو مروفی که آتش دایت پوشین تنها بونی جاوزه که بریتی لوی که لگل حالت آتایی کانا تنها جاوزه که بریتی لوی قول یکی و اگینا بوچی سی متر قول متر او گاریلاندی چینی و دولتی دبلو ایچو بریا وقتا لیم سی متر بلان لوزارتی وزارتی حکومتی عراقی ناوند اوان بریاری ناو چوار متر بیه و خود زنی لهندی ولاتان ها دیان سوتین لهندی ولاتان ها گوریم بو حالا کنو پیان شش متر قولی دکن خود دکن بنابرای من دلنیام او تیمه که او یما او کار مروفایتی دکن سرجم هاولاتیان شهر خوشویزه که من دلنیا دکم که لستاتری کدوسانا و لستاتری جهان شه هیچ تیم یگنی اگو ام تیم ایما هم لروی بنما شرعی کانو هم لروی پروتوکولی نو دولتو کارکانی خود جبه جب کن باش کاتب لبرو ایما ملتی ایما ملت لسر عینی اسلام و ایما شکل ملک شواز من هی بو ناشتنی مردوکان من بابزنین شوازی ناشتنی قربانیانی کرونا لگل شوازی مردنی که اسایی فرق جوازیان چیه؟ ایما جوازی که اتون قبل اکت قولی که ایتی دوام ایما هر یکم حالت که روی لشارک من کرد
زانی من بروری حالتی که وکو بریز بتو ولاتی که من ولاتی که مسلمانه لصدنا و تو هشتی مسلمانه دبیش تکان هرمی و یوری به نمکانی شرق به اما لگل جنی بالای فتوای هرمی کردستان دادنش تین پی من رو ام حالت رو لهرمی کردستان دکه دل نیاین کوچ قربانیش کیته دکه اما لری شرق و چون تعامل لگل من دام کن چون که براسی خوی دین هاتو بو اوی خدمتی مروفاتی بکه چی جای اوی که خوان خواست اگر یکی کیلا مرزری لری روحی لری جستی ول هر روی که دور زریری هبی اما دین براسی پیچوانی تی دیش ام بونی حالتانی که ذره به مروفاتی بگین بوی خوشبختانه لجنی فتوه بریاری دا امر دوانه و کسانی که پلی شهادت یعنی تعاملی لگلا دکری لبروی شود نکی ذریری چی کز نادن ام ویروتا اشوری تو ام او چیت چیش پا شروعی که لگل چی شوی نگاتی کل دبی و براسی کف نجنا کری لبر اوی که تعاملی که راست لخوی لگلا دکری یعنی کف ندفن نکری بوی لروی شر او نکف نکری نده شوری بلام ایما لبدیلی کف نگم نایلون یک من بود روز که دوک ام نایلونه نایلونه که زوزو تایبتا از بیزی ترکیه شده که زوزو نایابه و لجاتی اوشی که بی شورین ایما تعقیمی دکین که واته هر دو حالت اگه دکین بوی لروی شر او هر کسی که دمریه کف نکری ده شوری نوجی لسر کری بخاک دست بیره ایم هر چه حالت که من جبه جکی دو مالا بشوازی جوازی خوتن؟ بشوازی جوازه و با آماده بونی هندی لخزم که سوکاره که نیوشی لسه دکین به جماعت لجاتی کف نکه و تم آلین نایلونی که و لجاتی اوشی که به دست بیشون به مادی ویر کن تعقیمی دکی مالا که عبدالله دنگویا که بو اینو به هیچ شوازی ترمکت بشان نه و کس نزانه چی لیکن و چون انیشت؟ بداخل و همون حالت یکی شاز که لسر تاورو داد کاملا دنگویی که ناو کاملا گاه درست دبیت و کاملا شایعه بلاو دبیت و هرچند لگرد ما با حوالاتیانی ایما دبی حوالاتیانی شهر خوشبیسته که من زول و شیعتی بین که قطعی بخصی کاملا خلکانی بکنم من دلم باشترین بلگه بری تیلوی که بداخ و ایما و تخوادی و نبوین هیچ کسی لشهر که معنی کچ که بلا هم حده ام دقیق تا بو برای سنده که من نزیکی 260 کس کوچی دوائی کردوا 260 بنامالا لگل ایما تعاملی کردوا و هر بنامالی لواش بی سی بنامالا بوبیت ل نه همو بنامالا که نخوزم که سوکاره کنی آن هاتوا باشترین بالگه او بنامالان نخستن لگلاب کن که الحمد لله بدن بچی شوازی گیجوان یه ما تعامل من لگلای کدوم بله بد نخی بداخوا یه ما حتی تناند هندی کسی بود که باویشی بود برای دایکی بود زور عزیز بود حذی کدوم کف نکشی بود تو عالانین کف نکش من بود تو عالانو یه ما که او حالت ناکن بود ما مسایش آنیمان لگلای لروی شرایط و هیچ اشکالی کیتی دانیه خوان خواست بزنی به مستقل ضر اشکال کالیتی داره، یه مجبور جدی دکن هیچ مشکلی کمانی. ولی امشته که بزنی زرری نیه، لروی شرع و ناشرعی نیه. لگن دیجی به نمکانی اسلام نیه. ولم لایش و زرری بود تندروسی خدمت کسب کاره که هبی کوانت لبونی هدو حالا که دار یه متنها لپینایی پرستنی خدمت کسب کاره که بوی عزیزی که اند دست دارم. عزیز کانی عزیز کانی چه حالتی بکو برات بس که زیاد ل دو صد خزان تعمل تان لگلا کردون رنگا یعنی ل سری آن نکرد ام کسانی که لوکاتی درونیان گرما ک کسی کی عزیزیان لدزیا و رنگا توشی کاملا مشکل تام کنی خود کیش تام با درس کن کار کن تان لسر قرص کن هیچ تکی و رویا ل لگل ایوا فین خان به تشید خلق حد چی تو آنایه حد چی پارو امکانیات و طب و پیشکوتن هیا اکاد خدمتی اوی که عزیزی که لدت نده همو دنیا سروت و سامان دنیا هین یکی اگه بس بلن بو این نمری پینایو صرف کن صرف یک عد که گشت حالتی مدن هموش تی کوتای دیر هموش صفن دبیتو نکو ببونی حالتی که ویروس که آوا براسی ایما دلمان آزاد چشه فریمز ببونی چاوکان من اندیت خواروا هز ببونی ناراحتی که زوز و دکین که بونی عزیزان من بو حالت دمرید که نتوانین وکو حالت کانی آسایت تو تعذیب و دابنی تو پرسید و دابنی کمالایت حالت و کمالایت کان من لگل اکتریان نزیگ بیتو بله به تشید اوان او کمال خلکانا دل گرمی که زوز و ریانه بله براسی من لیر و سپاسی یک بیه که بون او بنامالانه دکم که الحمدلله لسر تاو خلکی لحالتی بونی ویروس سکتی نگش بو خلک روی ویروسی کورونا هر وجودی نیه خلک گلتی لیا و بداخو هندی لیلا نسیاسه کن و هندی لیلا روشن بیران و هندی لبونی راگان دکر کنش دوری که سلبی هم بینی لبونی حالت دا بله بونی حالت که کسا که بو به امری واقع من زوز و دل خوشم که بنماله لمالو مردوکی کچی دوائی کردوا بلام چون که دو هفته لو پیش بودیو تی با خواسته خانه و ویروسی کرونا بو تلفونی با کدوم تیتی که حاجه بون باوکم او دایکم امری خواهی کدو حزناکم
هیچ کسی لیو نزدیک به حذف کنم باید سجم رین ما یکان جبر جگم حذف کنم اوتیم ایوم ما بنیش لبروی به ویروسی کرونا کوچی دایک دو لحول بونه حالتی رو برو برو من زور بو بالام احساس که خارکه که چقدر واقع که بتعاطی تیکش تو ول حقیقتی ویروس تیکش تو و الحمدلله گمانیشان لبونی کار کنی لیج نکنیم ام یه مهیش من بسیج من ببونیم کار چیه برواته به من بسیار ساده موبایلم کرایه من دوبونی کی زور تلفناتی کی زور دوم اما همه روز مراسم مکان من لساعت شوارونیو دست بیاد کرد روزی واهی لشوارونیو اما لبری آخرین هتاق و حاوی هشت نویشو جاری واقع ساعتی عنزی شو اما خلق من ناشتو برواته به بداخو یعنی یکی لو روزانی که زور بلا من ناراحت ببری تبلیغ که راجعی که زور لشاری سلیمانی لناو نخوش خانه کنی شاری سلیمانی کوچی دویان کرد که نزدیکی شانزده کس بود لو شانزده کس سال یک دانه روز ابو یه مد او روز یانزده کس من نشده بجاری یعنی من دوبونه که زور یه مگر لپیناوی شهر خوشبیسته که من دارم نمیدونم لپیناوی سلامتی دارم نبی هیچ براسیش من ببونی امنیه من باید دلم دستی من ببونی تیم کم دگوشم همه کار کنی خوب باشه ولی لحول بر روی کاملش تک دبینو ولی من بدون لعنتی سه خوش بختانه که خالقی لحوم کار کنی ما تیگش و لحنت دیوارزیش که تیگش تو و خوشی وشیاری که اونا بر فراوانی هیا احساسش زور بیز وری کار گمانی دادن تکلیفات و اوی که بلند لعازیزی خوانا بینه جینو بیبینو بازی دیبا و بپیرانی خوان اما نه به برداومیه ولی مصباح بخوایم تا کی است که هیچ کسی من تصمیم بنا مالک نکد تو هر همه لجیر سرجم رن ما خو پاریز کن ولی سرجم آور رن معنی که پروتکلی نو دولتی بوده بین که دن یه معاون ما بخاص مرد. کاک عبدالله او مردوانی که لروج که بنم نو کوبارز باست که رجواها و شانزه قربانی تن هبو. ام شانزه چهارتان کرد و تاکو تای همیتان پیکوناش تو یا خدای ترتیم کتان یک لدوای یک قربانی کنی بردو تا گورستان کو، او رکار تعبت کن تابو انجام گندن و نشتوتن. اما لحول و من دکت. بله من لویک عدد دکت زیادی کرد. هر یک من اما بر پیشرتی اکتیه. بله. من خون بر جگری بر روبریگشی تند دوست سلیمانی بیانیه تا دو دام کم. برادر که اینتر هر یک لدام و دزگاه خوی دام کم. تیم که من تیم کی خوب بخش بله من بچون که دین شاری سلیمانیه. بوی اساسی برنامه من دان نوا. و براسی اوانشی که بخواهی که اندست بیارین تیمی که تایبتی راهن را و لبرو براتی برگری شهرستانی بجلی که زوز و تایبت لبردکن هیچ کسی برواتوی لشهر سلیمانی در لوچه نتوانه پیانز دخواه و جلی لبر کرده به قطر یک آو راسته اما بجلی که زور زور نرمال و این در و گرما مانه بجلی تحملی ناکه بلام اوان با حالت و جنازه بنیجا تپوتوزی خول بیا بسرتا بلوگ ریا کروا کاشی بده بسریا شوفل پریکاته و لگال بونی اهم هم حالتش ها بوی اسای من برنامه جلال ندارونی کاشی که عبدالله به چنین قرص بله سر بتاکید من حضم نکد باسی او تریا جیلیاین بکن که ایواران لنا او خوزم که سوکارا دی بینین لنا او دی بینین که خوشکی که بریز و میرد حوسا که لدت داوا یعن پیاوی که بریز و جنکی لدت داوا یعن زور بی زوری اوانی که الهی ایمان نزیگ ده بین امچون که براسی نمانیو قلب یکی لحره هدفه کن ما بریتی لوی که قلب آلخی دروز نبی و کنتاک دروز نبی که اما دوری که رئیسی برادرانی آتایش دی بین دوز و سپاتی اندکم که نه یعنی لحش قلب آلخی دروز بی بوی زور بی زوری او کسانی که ایمان دیانی این نصب قبرکم کس زور زور نزیگ کانیتی بوی براسی کم ایواره ایمه تراجی دینا بین دوی چنه کتوانن بین سر قبری بوی براسی ایمه برنامه من ببورد ولایم پتیاره که پیشود ایمه بوی برنامه یک من بخو من داناو ایسا چی همون روژه لطاعت پینجاو کوی اندکی نوا و بو اوی بجوانترین شو شایستی مروفایتی بی ام ترمه لنو خسخانه کن دانمینی هر کاتی که لنو خوشخانه که او نفره کوش دکد ایمه تیمی که تایبت مانی والله لبیرم چوکه تیمی که تایبتی شوفیرانی امبولاتا که پینج کسن زوزو دست مندوبونیان اکم دستی مندوبونیان لگوشم که بستو چوه دانه سعالتا خطن هر دقیقی تلفونی او کن یکی کوش که اوان دیان گوزنو ام تیمی که تیمی امبولانسن بو درو شهر اوان دیان گوزنو بو نو شهر اوان دیان گوزنو بو برادکان اوان دیان گوزنو لبرادکو بو سل گورسان اوان دیان گوزنو بوی امه برنامه من دانه همون روشه لساعت پینج و کوی اندکه اینو لو براده دای دنین لساعت پینج و دزنگی بکارکانی خو منو و تلفن بو خوزم کسو کاری شندکین دلن که اکی گن به جوری اوانی که مجالی تیدابی ساعت پینج لفلانه شوی نا آماده بین ایما عزیزان تان دمی بم اسبادنو و برنامه ایش مندان و به شوی که زور دو فراوان نیوشی نیوشی به جماعت لسه دکین بوی زور بی خلکی که زور بوی او عزیز من توشی خیلی که زیادر بیه خلکی که زور لسه رو نیوشی لسه رکی خوش
خوی گەورە لە مردووی هەموو لایەک خۆش بێت. کاک عەبدوڵڵا پرسیاریەوەم کرد هەر ئەو کە ئەو ڕۆژە ئەتوانن کەسەکان بێ سەردانی گۆرستانەکە بکەن یا خۆت لە دواترە بۆ مەسەلەی ئێمە یەک لە هەرە هەدەفەکەمان بریتێ لە پابندن بە ڕێنمایەکانەوە پابندن بە ڕێنمایەکان بۆ مردووەکە نیە تازە بۆ خزم کەسوکار و ئازیزەکانێتی ئێمە بەرنامەمان دان لەبەر ئەو گۆرستانە و گۆرستانێکی تایبەتە و سیاجی کراوە دەرگایی هەیە لەژێ سەپەرشتی سەرۆکایەتی شارەوانی سلێمانیای مەعدەل دەرگاکەی داخراوە بەڵام ئێمە لێرە ڕای دەگەێنین و بە هەموو ئەو کەسانیشی کە ئەو دەقەیکە لەسەر قەبرانەکە تەلقینی دەکەن و خواحافیزیان لێ دەکەین ئاگاداریان دەکەینەوە هەموو ئازیزەکانتان دەتوانن ڕۆژانی جومعە لە سەعات 8:12 سەدانی ئازیزەکانتان بکەن لەم گۆرستان کاک عەبدوڵڵا هیچ لێکۆڵینەوەیەکتان کردووە ئەوە دەرخات چەندێک تاکو چنێک ئەم ڤایرۆسە لەنێو ئەم گۆڕەدا ئەمێنێت مەسەلەی لێکۆڵینەوە پەیوەندی ببوونی توانە و دەسەڵاتی مەڕاتی تەندروستی و نیە ئەو شتێکی پرۆتۆکۆڵی نێودەوڵەتیە ڕێکخراوی WHO خۆی ئەو بڕیاری داوە بۆیە ڤایرۆسی کۆرۆنایەک یەکێکە لەو ڤایرۆسانی هەتاکو ئەم دەقەی زۆربەی زۆری دکتۆرەکان و پسپۆڕەکانش لەبەر ئەوەی کە توێژینەوەیەکی کەم کراوە لەسەری هەتاکو ئێتەش وەکو شێوەیەکی زانستی توێژینەوەی لەسەر کرابی هەموو شتەکانیان بۆ دەرکەوتووی هەموو شتەکانیان بۆ دەرنەکردو چونکە ئەم ڤایرۆسە بە گوێرەی ژیانی خۆی سوڕی ژیانی خۆی دەگۆڕێ بۆیە بوونی ئەو حاڵەتی سێمەتریان داناوە بەڵێ بە تەکید وایان داناوە هەتاکو تەڕایی لەبوونی لە لاشەی ئەم مرۆڤەدا هەبێ و هەتا نزیکی قوڵی سێ مەتر لەەوە چی بوونی حاڵەتە دوو مەتر تا دوو مەتر و نیو ئەم ڤایرۆسە بێتە دەرەوە بۆی ئێمە خۆی دوو مەتر و نیوە بەڵام ئێمە ئەختا نیو مەترش ماخسوتە سەری بۆ بە سێ مەتر هیچ گومانێکمان نەبێ خوا نەخواتە هیچ زەرەرێکی بێت ئینشاءڵڵا هیچ زەرەرێکیشی نابێت بەباسێکی ئەوە بکەین هیچ ئامێرێکی تایبەتان هەیە بۆ ناشتنی گۆڕەکان یا خۆشتێک بێت تایبەت بێت و بکەنە ناوی و بۆی کە مەترسیەکان لەسەر ئێوەش کەم بێتەوە ئێمە وەکو وتم تیمێکی تایبەت لە بەڕێوەدایەتی شارستانی کە تیمێکی ڕاهێنراوە تایبەتە بۆ ئەم حاڵەتانە نەکو بۆ حاڵەتی ڤایرۆسی کۆرۆنا بۆ هەر حاڵەتی خوا نەخواستە کە بیویزی بەوە بێ بە شێوەیەکی تایبەت بنێژێنێت و خەڵکانێک لێی نزیک بن و تووشی زەرەر نەبن ئەم تیمە بەڵێ پێداویستی خۆیان پێیە لەگەڵ بوونی ئەوەی کە چوارکت لەسەرەوەیە ئێمە لەبەر ئەوی بە جوانترین شێوەی شایستەی مرۆڤایەتی بە دوو کەتیش لەناو گۆڕەکایە سێمەتر خۆخۆ دەزانی قوڵە ئێمە ئەو کەسانی کە دەچنە ناو گۆڕەکەەوە بە هەتا پێژش بەکاردێنی بە پێژە دەچنە ناوەوە بەڵام بە شێوەیەکی زۆر زۆر جوان قەبرەکە هەڵکەنراوە گۆڕێکی بۆ دابین کراوە وە کاشیشمان بۆ دابین کردووە بۆی بیەین بەسەریا بەڵێ چوارکت لەسەرەوە دەیخاتە ناو گۆڕەکە و دوو کەسش لەناو گۆڕەکایە بە شێوەیەکی جوان ڕوو قیبلە بە گوێرەی سەنجەم بنەماکان دەیخاتە ناو گۆڕەکە و پاشان دایدەپۆشی لەشتە ساخ بێ کار عەبدوڵڵا تیمەکەتان لە چەند کەس پێک هاتووە یاخود تەنها یەک تیمن ئەم کارانە بەڕێوە بن یاخود لە چەند تیمێک پێک هاتووە وڵا تیمەکەمان هەتاکو ئەم دەقەی یەک تیمە ئەو کەسانی کە نوێنەرایەتی دام و دەستگاکانی خۆیان دەکەن هەر ئەو جماعەتن بەڕاستی ماندووبین بیریشمان لۆکو دەتەوە تیمێکی احتیاطن بەڕاستی بۆ خۆمان دروست کەین بەت تەنها بەرگری شارستانی ئەوان سیە تیمن لەبەر ئەوەی ئەرکە قورسەکە لەسەر شانی ئەوان بە خاکیان دەستبێرن ئەوان ڕۆژانە تقریبن 35 دانە کەسن هەر وەجبە دەکەدێن و بەڵام ئەوی بەڕێوەدایەتی ئاسایشی سلێمانی و ئەوەی ئەوقافش و ئەوی سەحەش و ئەوی سەرۆکایەتی شارانی هەتاکو یەساکیان ئەو جەماعەتە بۆ کە لە یەکەم ڕۆژە دەست بکات کەسی سەربەخۆشن هەمووتان من بۆی سپاسیان دەکەم بەیانیان ئیشوکاری دام و دەستگاکانی خۆیان جێبەجێ دەکەن لە دوای سەعات چوارش و هەر هەمومان لێوانە کۆ دەبینەوە بەڕاستی هەموومان دڵمان ببوونی کارەکەمان زۆر زۆر خۆشە چونکە وا هەست دەکەین کە کارێکە زۆر زۆر تایبەتە بۆ خوای پەروەردگارە هیچ منەتێک بەسەر هیچ کەسێک شا ناکەین وا هەست دەکەین کارێکی زۆر زۆر ئینسانیە زۆر زۆر ئەخلاقیە زۆر زۆر نیشتمانیە ئەگەر بوونی ئەو کارە ئێمە نیکەین لەڕووی شەرعی وەگە جەنازەی لە بوونی ئەم شارەدا هەبێ ئەگەر نەنێژری هەموو شارەکە بەرپرسە لێی بەڵام ئەگەر یەکی ناشتی لەسەر هەمی ەکرێ بۆیە من دڵنیایان دەکەم شارە خۆشویستەکەمان ئەو تیمەن ئیشی هەموو شاری سلێمانی دەکات يعني واجبيكي شرعي كبتر شاني هرم يعنوية يما جبجي دكين بوي وراتي أوتي ما جاقير رد وتقديدي تايبتا واسواز بقائد مجال حتى يتاتواني معنا زور بشويكي جوان نوري بيش كاركاني خوان جبجي بكي يخوال شيان ساغ بيت باباس اكي بر لو بچين اوي كتان قرباني هبو هتا استا و درو شاركان و نو شاركان چونيا نشرت باسي دنگو يكا كرا فتري يكلا رنگ هندك لميديا كانو هندك كس باسي اوي انا كرتك بشوازي كي زور نارك طبعا ما ئێ دڵنیای لەوەی کە وانە بەڵام قسەی خەڵکی ئەەکەم ئەمێت لە زاری خۆتە وەڵام بدرێتەوە باس لەوە ئەکرا بە شوازێکی زۆر ناڕێک مردوەکان ئەنێژان و لەگەڵ ئەوەشدا پارەیەکی زۆر وەرئەگیرا بۆ ناشتنی قوربانیەکان وەڵا بەداخەوە شارەکەمانە خەرگی بێ بە شاری شایعە و وە کۆمەڵە شتێکی ناڕاستکە لە زۆربەی زۆری شوێنەکان و بڵاو دەبێتەوە
براتی جگی نگرانیه اما چون که نیته که من پاکه و بخوای پرودگاری دکنو دمانیو شهر خوشویسته که من پیستر بز بید و هدفی رئیتیش من بریتلوی خزم کسوکاری او کسی که عزیزه که لده زاو ایما بتوانی توزی لعظار و محنت کنه خوشکانی سرشانی کمتر بکنو بپرسیارتی که لسرشان معنی جه بجه بکن بلای ایما براسی او گر اول لهموش تا گرنگ تو نو والله باشتین ملگی حاشا حالا گروه کم او عددهی که کوچی دعایی کردوه دو صد او نکسا برون لیک به یکیان بپرسن بزانه هیچ کسی هیچ کسی باسی پاری لکراوه هیچ کسی پاری لوری گیراوه بداخل بدن گوه بداخل بدن گوه بداخل بدن سلیمانی لوچه نبه بدوچه لشاری تر هبه شارکانی که درسی کنو بیده نقام بلا پاری ور بگیره بلا او براسی لله یما یک دینا ور نگیره یما همو مساری فکان هل لکرینی بلوک هل لحیرانی شوفل هل لحیرانی حفارم هل لکرینی کاشی هل لدرس کدنی نایلونک کتایبت ایدی خیل نایو هل لو همو موادی تعقیمی که برادگی پی تعقیم کنن و اصحابکی پی تعقیم کنن و کارمندگانی پی تعقیم کنن حتی تنانت خزم کتو کارکان نشان ایواره که در رو نو خواه حافظی لدکین هر همین بپاکو خواهنی دنیری نو مال خزم کتو کارین هر همین تعقیم کن امجا دنیری نو ام هم مشتانی که دیکن هر همین لسر ارکی سروکاتی شهروانی و برو براتی تندرسی و یک فلسطی لخزم کتو کار رو نگیده ولکو هر همین حکومتی هر همین کدوستان او دو برو براتی دا بینیده لش ساخت من کنی عبدالله گیان بایتر بزبید که ام دنگو کمالشت بلاو کردن و لخوتانه یا خود که کسی قصه یک درست که یا شاری که که درست که بایتر نبیتا وی که دس او دز یا خود دم او دم او پوتره بگوازریتا و با بز بخصو خصالا و گوکو برازی هم باستیان که براستی که من دو بین اوان تنها تیم یکن ام همو ارکا گرن از توی خویان با خوبخشانش او کار اکن که عبدالله گیان لشتان ساخت بنجامه باستی که او بکم آیا همو او کسانی که گیان لدست دادن همو قربانی کن لو گورستان تایبته یا انجرین یا خود اوانی که لدروی شارن انجرین و دروی شارو شنی تایبتن بودا بین کردون ایبن لبر اوی دلنیا این که هنده مراعاتی قزم قزم کاری و خلکانش دکین نمانو یکی اللہ حالا بجا کوش بکادو لسلیمانی بینی جین یکی اللہ رانی کوش بکادو لسلیمانی بینی جین ملام خوشبختانه او تیمی که لشاری سلیمانی اثر پرشتی همو تیمکانی قضا و نحکانی دروی شار دکا لگل زوربی زوری برای برایتی برگیری شهرستانی قضا و نحکان اداره سر بخوکان لگل قایم مقامت کان تنسیق من کردوا او تیمی که ایمن لیره درست من کردوا لهمو قضا و نحکانی ترش درست من کردوا لناو شهر سلیمانی عدد یک کوچی دوایی کردوا هر همی من لگو رسانه ناشتوا لگل اوی که زوربی زوری کان تکلیف من لیده کن بی بنو با زیدی خویان والله حتی ام دقیقه مجالی هیچ کسی که من نداوا تنها ما بسش من اوی او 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 حالتی که ایملی تی دگین ایمل دیزانین چون که ایمل دیزانین کمالگاه که من کمالگاهی چی کمالگاهی که حالتی کمالاتی زور زور بخواده راست هیچ دل نیام لوی که هیچ کسی که تحملی او نکه اگر به پرسیاریتی آسایش و ایمل سر نبیه جنازه کی تسلیم که تو نیشوریه کفنی نکه تعقیمی نکه سیکلایو دروز نبیه دل نیا او حالت درست بیه تنها هدف یه رئیس من بریتی لوگو حالت درست بوی ام آنی که لناو شاری سلیمانی هر همی لوگو رسانه نشد معنا و آوانشی که لدرو شاری سلیمانی هر همی بتی می تایبد نجرا و لو شو نکه قدم حقیق خوان دیاری لبروی که کات معنا ما و کود و پرسیار پیام بله او تیمی که لناو شاری سلیمانی کار کن هر او تیمشون که تر مکان بنو درو شار کن یا خو تیمی تایبدی دیگه وتم تیمی امبولانس معنا بله او تیمی امبولانس گواس نوی همو تر مکان درو شار عیدی او تیمی به شو بر روش بلام تنسیق یک تاوتی من لگل قضا و نحکان ده هیا من خوم تلفونی هم بودکم اگه داری اندکم تیمی برگیری شهرستانگه اگه دار دکم خزم کسو کارکه اگه دار دکم الان برو قبل اگه حاضر کم بوشوی که ایمه دعوه من کردو تیمی برگیری شهرستانگه در چه دستان قبل اگه هر کات یک کچو ایمش با امبولاتی تایبت بویان دنیاری نو بلام بداخل و حتاکو ایتاکیش ایمه لگل بونی او دانین که هیچ حالتی که خوار خواست شاز اعلام کین یا خوان خوات عدد یبلا کین وک خلکی حولاتیان شهر خوشه وسته که من بتی سرتینین بلان براستی بونی داتا یش یک لبونی او راز گویانی که بربراتی تندرسی سلمانی لیکم دقه و بریاری لداوا چن کس توشی حاله دکه بو چن کس کوش دکه چن کس چ حاله دکه امد مانوی لگل بلاو کدن وک من بو حالتی ترزنی تنها بلاو کدن من بو هوشیاری کدنی خلکه کیا تنها بو خلکه گله حالتی بونی وایروس کی دګه نمتری کی دیبګه که او من کومل خلکان جزور هبو لو چی سی هفته لمو پیش قالتان بونی وایروس کی بلام اس عزیز یان لد ساو اس عزیز زوی زور ان لبونی خطخانه کان کو تم پیوتان بو اکسیجن زوی زور ان تکلیف یان لکن کله خوش خانه کان بو من داول له حالتان شهر خوش وسه کما دکن تا دکری پابند رن ما کاندن رن ما کان جبه کن بتای بتی رن ما خود باریزی باشترین
ایم بتوانی ضرب می بسر بونی ام ویروس داد و آوت خوازی اوین هیچ کسی که تلاش کرد سلیمانی ولی کردستان و کل سنتاسری جهانی شب ام ویروس کوت نکرد. اوش تنها بشه بفهمد مونا ببونی راین ما کنن. بداخوی ما هتاق یه تلاش کرد سلیمانی داد. ناو نخوش خانه کنی شهری سلیمانی داد 264 کس کوچی کرد و بالاملم رجی 156 شیلی ناو شهری سلیمانی دایو هفته و هشت کسی شیکن قضاون حکانی در ویشار. من دوباره سپاس بود برستان. زر زر سپاس بو ایواج دستتان خوش به ولش ساقو تندروز باش به انشالله برز عبدالله سنگاوی سروکی لجنه بخاکس بردنی قربانیانی کرونا دوباره بخیراتن تکنیم دستو چاو خوش به و زر زر سپاس بو آمده بوند و سپاس بو سپانسری جلو برگکانیشم که پوشاکی دنیا فرعی کمیلا کاسومالا نهومی دوم لیو چند بشکیان هی فرعی دومی شرکت سرجاده چوار تایکون سرو پارکی ازادی سپاس بو ایواج که حتاکو یسا بینر ما بون بو هیواین که پروگرام که بطلیوی عزیز و خوشویز به تو همون لیکتن پارز رابنو هیچ کسی اگر مرگی عزیزانی نبیند، حتی که آرکی دیگه پروگرام بپابند بین، دبین و میوانی مالکانتان، اسوده و تندرست بند.